کۆڵان شعری سبی علی خوێندنەوەی اسماعیل شەمزینی لە کۆڵانەکەی ئێمەدا چەند مناڵێکی چین بە خۆڵ و دڵ بەعتر جلشی تاڵ و ڕۆح بە بەفر بە دوای تۆپێکی قوپاڵەوە شەقیان لەم زەمینە فانیە هەڵدەدا لە کۆڵانەکەی ئێمەدا چەند کچێکی پەنجە تەزی و کولێرەی بەختیان لە سێڵی نامرادی دەدا جەرگیکانیان لە گۆزەی هەپرونەوە دەهێنایەوە بەرەو ماڵ چەند کوڕێکی شەرمن هەبوون عشقیان لە جزدانە خاڵیەکاندا قەت دەکرد لە کۆڵانەکەی ئێمەدا چەند ژنێکی پەنجە بە کەف خەتوورەی منداڵەکانیان بە تەنافەکاندا هەڵدەواسی لە کۆڵانەکەی ئێمەدا بەس تۆ هەبووی بەس من نەبووم لە کۆڵانەکەی ئێمەدا ڕیزێک دیواری ماند و بەسەر تەلاری مرازماندا دەڕوخان چەند ڕێبوارێک پێدەچوو بیان وێ ڕەنگی درلەکان بە تەماشە کاڵکەنەوە چەند کۆتێکی ترساو لەو لای کۆڵانی ئێمەوە گمەی گازندەیان پەرت دەکرد باڵیان لە دووکەڵی قەدەری ئێمەوە دەدا بە دوو جەهێڵ جگەرێکی دڵسوتاو بە دوو کەچ لچکێکی بزرکاو بە سێ ماڵ خوانەیەکی خوار بۆ پانکردنەوەی هەویری تۆزاوی عاقیبەت بە هەموو کۆڵانی ئێمە بەس تۆ هەبووی بە هەموو کۆڵانی ئێمە بەس من نەبووم کۆڵانی ئێمە بۆن خنکی سەفەر بەری نەدەدا گۆرانی شەکەتەکانی غەریبی تەراتێنیان تێدا دەکرد دەمزانی لە هەر لایەکەوە بێدەنگیم پاڵ بنێم پێکەنینی مژدێک لەو دیوی پەنجەرەیەکەوە ناڕژێ بەسەر بێزاریمدا دەمزانی لە هەر سوچێکیدا جگەرەیەک بە لالێوی زەمەنەوە بنێم پەنجەکانم نابن بە دووکەڵی ڕازێکی هەپرون و بە سەلاپیتەی ماڵێکدا ناخزێنە ژوور لە کۆڵانەکەی ئێمەدا بەس تۆ هەبووی بەس من نەبووم وام دەزانی خەونی پەمەی هەموو بنیادەمێکی حەیران دێتە کۆڵانی ئێمەوە جۆگەڵەکانیان دێشەی مردم دەڕژێنە گۆماویل کە سەرادیەکانی ئێمە پێم وابوو خۆرەتاوی جیلوە لە کۆڵانی ئێمە تیشک ناپێچێتەوە سولاوی هەموو جلیوەکان دەڕژێتە دەستی ئێمەوە هەر لەوێ گۆرانیەکان هەڵ دەکوتنە سەروانەکان مۆسیقا حەوشەکانمان دەتەنێ لەو کۆڵانە کورتی ئێمەدا ڕۆمانی درێژی چەندین خولیای جاویدانی چەند ئەوینی زراو هەبوون لە کۆڵانەکەی ئێمەدا بەس تۆ هەبووی دەستگێڕەکان ئەوانەی عارەوانەی پڕوەهمیان پاڵ دەنا ئەوانەی هەراو زەنایەن ساباتە کەنەفتەکانی دەلەرزان گاڵەی هەراج و تەقەی پێچکە گالیسکەکانیان دەگەیشتە دوا پلیکانی خەیاڵ دێوەرەکان ئەوانەی بەدەنگی بزرکاو شانەی تەختە و تەشی درێژ و لفکەی زبریان تێکەڵ بە ئومێدی ژنانی کۆڵان دەکرد نەیان دەهێشت ساتێک بە ترانەکانی مرادتا هەڵچین پیاوانی ڕادیۆ لە کەمەر ئەوانەی گۆرانی کۆن کۆن لە باخەڵیانەوە دەڕژان لە کۆڵانی ئێمەدا بەرەو ڕووی پیری دەهاتن دەستیان لە عاقیبەتی ئێمە وەردەدا لە کۆڵانەکەی ئێمەدا بەس تۆ هەبووی ڕەنگەکان خوێنی یەکتریان دەڕژت پەڕۆیەکان بە پڕتاو خەنجەریان لە سنگی یەکتری دەدا تفەنگچیەکان سێرەیان لە مەرەدی عەقڵی ئێمە گرتبوو دووکەڵی دڵی سوتاو بۆنی جگەرەی کەشخە و قاوەی دڵبەری نەجیبزادەکان بە کۆڵانی ئێمەدا تەراتینیان دەکرد ئەوەی لە منەوە دیار بوو قەدەرێکی لێڵ و ئەوەی لای من ڕوون بوو پەنجەرەیەک بەرەو ڕووی مەرگ و بەسەر بردنی باقی زەمەنەکان بوو بەبێ تۆ لە کۆڵانەکەی ئێمەدا بەس تۆ هەبووی لە کۆڵانەکەی ئێمەدا بەس من نەبووی